دكتور نجم الدين كريم بارزگاري كركوك لقال وفدكي لجنة بالا أمنية هلبجارتنا كان العراق بسروكايتي فريق عبد الجليل عبد الله كوبو بلانا أمنية كانوا أو رشوانانا تاو تيكران كابو سركوتني بروسي هلبجارتن لكركوك جيراو نتبر أرول لقال فرمان دي فرقي چواري سباي عراق دوخي أمني سنوري نوان بارزگاي كركوك وصلاح الدين تاو تيكرا كفرمان دي فرقي چوار بارسنياني قرطو تاستو هروها پارێزگاری کەرکووک چاوی بەژمارەی کەسایەتی گەڕەکەکانی شاری کەرکووک و قەزای حەویجا کەوتو تأکیدی کردەوە ئیدارەی کەرکووک سوورە لەسەر جێبەجێکردنی پلانەکانی کە بۆ ئاوەدانکردنەوەی پارێزگاکە دایڕشتووە لەلایەکی دیکەوە دکتۆر نەجمەدین کەریم چاوی کەوت بەژمارەیەک لە پیاوانی یاینی و ئیمام و خەتیبی مزگەوتەکانی پارێزگاکە و ئاماژەی بۆ ڕۆڵی گرنگی زانایان و پیاوانی ئاینی کرد کە توانیویان ناتۆ و یاش تەواوی و گیانی برایەتی لە نێوان پێکهاتەکان بچێنن لا دیدارەکەی دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک لەگەڵ وەفدی لیژنەی باڵای ئەمنی هەڵبژاردنەکان لە عێراق با سەرۆکایەتی فەریق عەبدولجەلیل عەبدوڵڵا تیشخرایە سەر ئەو پلانە ئەمنی و ڕۆشنانەی لیژنەی ئەمنی پارێزگا با سەرۆکایەتی دکتۆر نەجمەدین کەریم ژیراونەتەبەر لە پێناو زامنکردنی سەرکەوتنی پرۆسەی هەڵبژاردنی داهاتوو بەو پێیە یەکێکە لە بنەما دیموکراسیەکان لە عێراقدا پارێزگاری کەرکووک تاکیدی کردەوە لیژنەی ئەمنی پارێزگا سوورە لەسەر پتەوکردنی هەماهەنگی ئەمنی و لێکگەیشتن لە نێوان سەرجەم هێزەکان لە پێناو پاراستنی ئاسایشی هاوڵاتیانی کەرکووک کە زامنی بەشداریکردنیان لە هەڵبژاردنەکان دەکات و هەڵبژاردنی ئەو کەسەی کە خۆی دەستنیشانی کردووە لای خۆی وەفدی میوان هەوڵەکانی ئیداری پارێزگاکەی بەرز درخان کە بۆ بەرقەراربوونی ئەمن و ئاسایشی شارەکە و پاراستنی هاوڵاتیانی گیراوەتە بەر لەلایەکی دیکەوە دکتۆر نەجمەدین کەریم چاوی کەوت بە نەزیر عاسم گۆران فەرماندەی فرقەی چواری سوپای عێراق لەو دیدارەدا کە ژمارەیەک لە ئەفسەرانی فرقەی چوار ئامادەی بوون دۆخی ئەمنی سنووری پارێزگای کەرکووک لەگەڵ پارێزگای سەلاحەددین تاوتوێکرا کە فەرماندەی فرقەی چواری سوپای عێراق ئەرشی پاراستنیانی گرتۆتە ئەستۆ پارێزگاری کەرکووک دووپاتی کردەوە لیژنەی ئەمینی پارێزگاکە بەردەوام لە کۆبوونەوەکانی و کاری ڕۆژانەیدا کار بۆ پاراستنی هاوڵاتیانی کەرکووک دەکات بە شێوەیەک ڕێ لە هێزەکانی تاریخی و شەرانجێز بگرن لە بە ئامانجکردنی هاوڵاتیان تاکیدیشی کردەوە لەسەر گرنگی هەماهەنگی ئەمنی هاوبەش لە پێناو پاراستنی گیان و سەروماڵی هاوڵاتیان و سەرخستنی پلانەکانی بنیادنانە و ئاوەدانی هاوکات لە دیدارێکدا لەگەڵ ژمارەیەک کەسایەتی گەڕەکەکانی شاری کەرکووک و قەزای حەویجا کە بە ئامادەبوونی فەرماندەی لیوای پێشمەرگە لە پارێزگاکە بەڕێوە چوو پارێزگاری کەرکووک تاکیدی کردەوە ئیدارەی کەرکووک سوورە لەسەر جێبەجێکردنی پلانەکانی کە بۆ ئاوەدانکردنەوەی پارێزگاکە دایڕشتووە ڕوونی کردەوە پارێزگاکە لە هەموو ڕوویەکەوە پێشکەوتووە و ئێمە بڕوامان وایە پاڵپشتیکردنی ئێوە لە ئیدارەی کەرکووک ڕێگە خۆش دەکات بۆ ئەوەی کەرکووک بەرەو پێشتر بڕوات وتیشی بێگومان بەربەست هەیە بەڵام هەموویان تێدەپەڕێنین دواتر وەفدی میوان بڕوانامەی سەنتەری ئاشتی و پەرەپێدان و پەرەپێدانی تواناکانی مرۆڤیان بەخشیە پارێزگاری کەرکووک لە پای ئەو سەرکەوتنانەی لە ئاوەدانکردنەوەی کەرکووک و پتەوکردنی برایەتی نێوان پێکهاتەکان بەدەستی هێناوە هەروەک وەفدی میوان ڕۆڵی ئیدارەی کەرکووکی بەرز نرخان لە جێبەجێکردنی پرۆژەکان و پشتیوانیکردنی سەرجەم قەزە و ناحیەکانی پارێزگاکە لەلایشی دیکەوە دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک لە هۆڵی دیوانی وەقفی سونی لەگەڵ ژمارەیەک لە پیاوانی ئاین و ئیمام و خەتیبی مزگەوتەکانی پارێزگای کەرکووک کۆبۆوە لە کۆبوونەوەکەدا ئەحمەد جەمیل مودەڕیس بەڕێوەبەری وەقفی سونی کەرکووک ڕایگەیاند ئێمە لە کەرکووک کارەکانی ئێستا دەبینین و ئەوەی هەستی پێدەکەین ئەوەیە کە لە ماوەی سێ ساڵی ڕابردوودا چەندین پرۆژەی خزمەتگوزاری جێبەجێکراوە بەتایبەت دروستکردنی هۆڵی کۆنگرەکان بۆ گەورە زانایانی ئاینی و بنیاددانانی چەندین مزگەوت لە نێو شاری کەرکووک و گوند و ناوچەکانی دەوروبەری ئەو بڕەپارەیەی کە دابینکراوە ملیارێک دیناری تێپەڕاندووە ئەم بودجێ زۆر لەوە زیاترە کە لە ساڵانی 2003 تا سەرەتای ساڵی 2011 دابین کراوە ئاشکراشی کرد کە لە ماوەی ئەم سێ ساڵەدا دوو خوێندنگای ئاینی و چوار هۆڵ دروستکراون و سی مزگەوت نۆژەنکراونەتەوە و ژمارەیەک فەرمانبەر لەسەر بودجەی پترۆدۆلار دامەزراون و چەندین مۆلیدە بۆ مزگەوتەکان دابینکراوە بۆیە بەحەق دکتۆر نەجمەدین کەریم ئەندازیاری ئاوەدانی پارێزگای کەرکووکە لای خۆیەوە دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک ئاماژەی بۆەوە کرد ئەو دەستکەوتانەی بەدەستمان هێناون و ئەو پرۆژە خزمەتگوزاریانەی بە ئەنجاممان گەیاندوون ئەرک بوون و جێبەجێمان کردوون وتیشی بەردەوام دەبین لە خزمەتکردنی هەمووان هەروەک پارێزگاری کەرکووک ئاماژەی بە ڕۆڵی گرنگی زانایان و پیاوانی ئاینی کرد و ڕایگەیاند ئەوان ڕۆڵی گرنگیان هەیە لە هاوکاریکردن و پشتیوانیکردنمان لە ڕێی مینبەری مزگەوتەکان و وتارەکانیانەوە کە توانیویانە تۆوی ئاشتەوایی و گیانی برایەتی لە نێو هەمووان بچێنن دکتۆر نەجمەدین کەریم سەرۆک و کاندیدی ژمارە یەکی لیستی ژمارە 266 یەکێتی نیشتیمانی کوردستان کۆبوونەوەیەکی جەماوەری لەگەڵ دانیشتوانی گەڕەکی مووسڵە ئەنجامدا
لکو بنوی داکر لکومیتی موسالای یشتی نشتیمانی کردستان برای وچو دکتر نجم الدین کریم لوتی اگ دا خوشحالی خوی در برای کجاری که دیکر لنزی که و لگل دانشتوانی سنورکا خود بیتا و تیشی پیوستا همو لایک بشوی که برای نو لچوارچیوی چپک گلکی جناب امام جلال پرزگاری لشاری کرکوک بکین باوی زیادر و باشتر آو دانی بکینو اما جای باوش کر ترکمانکانی کرکوک بشه که گرنگی پکات اشاره کنو هیت جاواز یک نیا لنیوان پکات کنده. تأکیدیشی کرده والا رابردو در رژیم پیشو همو مافو ازادی که لترکمانکان زود کرده بو. بچاوی حولاتی پلدو سیری کردو ترکمانکانی شاری کرکوکی ده کردو گرککانی بیبش کرده بو لخزمت گزاری و آودانی. و تیشی اویل ماوی سی سالی رابردو دا بویان کراوا بشه که کم اولدهاتو دا کارو پروژه باشتر با گرککانیان انجام دادره. سبارت با گرنگی حلب جردنیم جارو کاریگری لسر چارنوس و آین دی پکاتکانی شاری کرکوک دکتر نجم الدین کریم سروکو کاندی دی جماره یکی لیستی جماره 266 لکرکوک رای گیان پیویست سیم مانگا بشیوی کی برفراوان بشداری لحلب جردنکان بکنو دنگ باولانه بدن که همیشه لخمی کرکوک و کرکوک یکانو آین دی که گشتریان با دابیندکا که ویج لیستی 266 یچی تینشتیمانی کردستانا لچارچوی پشتیوانی کردن لیستی 266 یکیتی نشتیمانی کردستان و کاندیده کانی دکتر نجم الدین کریم سروکو کاندیدی جماره یکی لیستی 266 و جماره یک لکاندیدانی لیستکا سردانی ناحی قادر کرم و لیلانی کردو لدو کوبونوی جماوری دا داوی لحولاتیانی سنورکا کر دنگ بلیستی 266 و کاندیده کانی یکیتی بدن لا چوارچوی پشتیوانی کردن لیستی 266 یکیتی نشتیمانی کردستان و کاندیدکانی لناحی قادر کرم با مادبونی دکتر نجم الدین کریم کاندیدی جماریک و سروک لیستی 266 یکیتی نشتیمانی کردستان و جماریک لکاندیدکانی لیستی 266 دانشتوانی ناحی که کابونوی چی فراوان رخ را لکابونوی که در دکتر نجم الدین کریم آماجه برولی گرنگی اولاتیانی او نوسیه کرد لا پشتیوانی کردن نیزی پیشمرگی کردستان و بدیهنانی آمان زی شورشی نوی گلکمان هر وکار و برنامه لیستی 266 یکیتی و کاندیدکانی بو آماده بان خسته رو و دعوای لکردن که وقت چون رابردو پشتیوانی اشتیکان بودن با اوشی وش لخباتی استای دموکراتی و دنگدان دای اشتیکان سر بخن در باش چی دیگه خسکانی در دکتر نجم الدین کریم سروگلیستی 266 اشتی نشمانی کرسان اما جای با پیشکوت نبر چاوانی کر که لکرکوک در بدی هاتونو اویش به پشتیوانی سر جم پیگاتکان و دلسوزی پارزگای کرکوک بو به سر جم قضا و نحکانی و لهمو کردستان و لهمو دنیای زن راوا که ناوچه قادر کرم او ناوچه که لبدايتي انفالا قرتي و چي بسر خلقه كيا هاتوا اما ازانين خلقه چي زوري قادر کرم امرو نشوناني تراجين لناو شاري كركوك لچمچماو لسليماني لشوني تراجين اما هموشي نشاني اوه يكا چي بخلقه امناو كراوا جاري چي تر دواتان لئه كم روشي چي تريش باو بوي كابلي دندانا كانتان ورگر نگر ورتان نگرزوا روزی سیما خودتانو کسوکارتانو دراوسیتان ناسیاوتان تکوتا فیر نخوانوار همو هاو کاریب کن بسن اساس نوکی گردان کن با اوی جاری که تر کرکو یکیتی نشتیمانی کردستان حال سینیت و چون وکول دو هزار رو دکردی امجار زور بگورت رو زور بزیاتر لابران بر ده حوالاتی هم پشتیوانی خویان با لیستا سوزکی مام دوپاد کرده و چون که او لیستا بدیهنری خواستی هموان و ازمونی رابردو یکیتیش جگه متمانه بو هدن جان بو یکیتی ها راستی دکتر نجم الدین یکم لناو ام سنور از روز بخیر اتن یکین یمیش دن خوما بردین دکتر نجم الدین لیستی 266 با کادینگان یکیتیش مانی کرسان دنگ من بو او لعنه بو او کسی که خزمتی شاروچکی قادر کنم و کرکوکو نوچکا کاد داوکارین همو گنجو لوان روشی سیمان بچنه پیری صندوق دنگدان با اوی دنگ بدن با لیستک من
لا لا چی دی کول نیو اپورای جماور او چبل رزان د ډاکټر نجم الدین کریم سروګ لیست 266 یکتی لاله دانشوان ناحی لیلان او باګرمی پیژوازی لیکره لو ته چی دا سروګ لیست 266 وی رای خوش حالی در برین به آمد بونی سرځم پیګاتګای نو چکا اماجی به وخت کلیسا سوزخی کرکوګ لسر بنچنی سیاستي چپک ګولکی خوشويستي همون سروګ مامجلال دان راوه و بر له پیشکشنی خدمتګزاری او شر مافل رګی یاسا او پرلمان او کار له پیناو پتوکرنی براتیو پیکوژیانی پیګاتګان دکاتو مرامینا حزان پوسل دکاته وکه حولی له بربردنی من سالانه را بردودا زور گرنگ بوله لامان که برایتی پرکوشیان لناو عربو ترکومانو کردو آشوری و کرده بهستن فکن و امرو لیره خوشویست ترکومانو عربکان بینین که لگل امده همو بیکوا خاتوین با پشتیوانی کردنی لیستکی مامجلا، لیستی یکیتین اجتماعی کردستان، لیستی دوستات مستست توشش. هر وقت چون لکرکوکو، لحویجو، لریازو، لیایچیو، لشونکانی تر پیویست بکره، به همان شوالیرش پیویست کاری تر بکره. بایه ایم الیره، لدوائی هم هم جادنه، جاری چی تر، بروائی هم هم پی ادریه، که خلچی کرکوک هم کارو، ایشانه که ایمه کردو مانه بدو یعنی و جاره که کردن ادن بلیسته کمان با اوی زیاتر بپروشه و به حماسه که زیاتره و دستی لیه هم مالینو زیاتر ایشکان من بکیرو کارکان من تواب کهیم لای خوان او حولاتیان باسیان لو کر کلاسی نسانه شتکان دگن لوتکو کاندیدان شي دبن نونران راستقینه سرجن پیګاتکان لبروی اولی سال قلاوی گلو داکو کی کاریتی او گلیش پشتیوانی لدکات هیوادارم لستکی ما مجان سرکوی بخیراتنی دکتور براز دکتور کم بهیوای اوام که عیده کی باش بود و آرژی گل کمانو به صوزی بگشین و انشالله و کو خن صوزک هیوادارم همو هر چی کردستانی هیا لکر کو بتن بو دلدان بو اوی دلدان بلیستی 266 بدن کلیستی آوادانی و آوادان کردی و هیوادارم که چند قلعی کر کو به صوزی ناسا و هیوادارم صوزتری کنو امسال انشالله صوزتر و گشاوتری شکنی همو ساله هر صوز پشتیوانی هاولاتیان لسر جن پیکاتکان و لناو تجاجکانی که روگ بولیسی 266 یکیدین شمانی گرسان و کندکانی روش بروش لفران بونده هاولاتیانی شخوه نگلائی کرده که چه دکنن نیونری خوه نو چه دنیرن بو بغداد لپیناو با دیهنانی سر جن ما فرواکانیان شبان محمد کنالی آسمانی کرکوک